کاتی زۆر گەورەیان بەدەستەوەیە لە بەرامبەر پارتی دیموکراتی کوردستانە. من ناڵم سەنگەربەندی و سەنگەرگیری لە یەکتر بکەن، بەڵام هەمویان بە ئاقاری تێپەڕاندنی ئەم دۆخە بێنە پێشەوانێ و یەکێتی نیشتیمانی کوردستان بۆ نمونە لایەنێکە ئەتوانێت هەڵوێستی خۆی و گوشاری ڕاستەقینەی خۆی بەکاربێنێ. خۆ ئێستا ناوچەکانی هەولێر و دهۆک پشت بە غازی چەمچەماڵە بەستن، پشت بە کارەبای، پشت بە نەوتی کەرکووک و تەقتەق و منتیقەی گەرمیان و چەمچەماڵە بەستن. ینی خۆ هەولێر نەوتی زۆر زۆر کەمی لێ. ئەمە گوشارە یەکێتی نیشتیمانی کوردستان کە بەکاری بهێنێ. یەکێتی نیشتیمانی کوردستان ئیدارە و هێزی پێشمەرگەی هەیە و ئەبێ هەموو ئەمانە بە شێوەیەکی واقعیانە لەگەڵ بەرامبەرەکەیە باس بکات. ئەمەی کاک مەسعود بارزانانی و مووقفی خۆیان ڕاشکاوانە ڕابگەێنن، بڵێن ئامادەین بینە پێشەوە گفتوگۆ بکەین، بەڵام لەسەر بنەمایەکی بناغەدار و ئامانجدار ئەم گفتوگویانە دەست پێ بکەینانێ کە کۆی کێشەکان چارەسەرکەین و هەر لایەنەش ئەبێ لە ئاستی خۆی بێتە پێشەوە لە پێناو ئەوەی کە بگەین بە خاڵێکی هاوبەش و هەر لایەنە ئەبێت لە بەشەکەی خۆی ئامادە بێت سازش بۆ بەرامبەرەکەی بکە.